سرمایداری نک بۆ زیادکردنی ماف و ئازادیەکان و ئاسانکردنی ڕای گشتی بە ژیانێکی شایستە بەڵکو بۆ سەننەوەی ئەو ماف و دەستکەوتانەش کە بە تێکۆشانی قوربانی بەدی هاتوون هەمیشە لە هەوڵدایە بۆ مەبەستە لە هیچ ڕێگایەک سڵ ناکاتەوە هەموو هەلێک دەخۆزێتەوە بۆ کەمکردنەوەی بەشی خەڵک لە ئازادیەکان و دەسەڵات و داهات و سامان هەرێمی کوردستانیش وەک بەشێکی وابەستە بە جیهانی سەرمایەداریەوە ئەم هەوڵە زۆر بێبەزەیانە لە ماوەی 32 ساڵی حاکمیەتی خۆماڵی و بەتایبەت لە دوای سیاسەتی ئابووری کۆنتڕۆڵکراوی بەناو سەربەخۆ کە لە ڕاستیدا بوو بە سیاسەتی سگەڵگوشین و برسیکردنی خەڵک و کەمینەیەکی ئۆلیگارشی دەسەڵاتی خستە نەخشەی جیهانی بازرگانی نەوت ساڵ بە ساڵ خزمەتگوزاریەکان کەمتر بوونەوە و کارتی گشتی نابود کراو رۆڵی حکومەت بۆ خەڵک تەنها سەرکوتکردن و باج لێسەندن و باجگیری لێماوەتەوە نەوت و وزە و کەرتەکانی خوێندن و تەندروستی و کارەبا و ئاو بەکردەوە خراونەتە زێر ڕەحمەتی کەتی تایبەت و سەرچاوەی قازانجی زۆر بۆ کۆمپانیا مشەخۆرەکانی حکومەتی هەرێم و بێقەید و مەرج بۆ بە پاسەوان و دامەزراوەی ڕای کاری ئەوان کرێم وچە کە چەند ساڵ جارێک پێویستە زیاد بکرێن بەڵام لە 2008ەوە زیادی نەکردووە و لە دوای ئابووری بەناو سەربەخۆوە جگە لە نەدان و لێبڕینی زۆرەملێی دواخستن بەهۆی ڕاگرتنی پلە بەرزکردنەوە کەم کراوەتەوە حکومەتی هەرێم نە لە ڕەخساندنی هەلی کار و نە لە دابینکردنی بژێوی هیچ بەرپرسیارندێکی لە ئەستەوە نەگرتووە مافی کارکردن لە زۆر کەس سەنراوەتەوە دامەزراندن لە کەرتی حکومی و بۆ خەڵکی ئاسایی ڕاگیراوە و لە کەرتی تایبەتیش بۆ کۆمپانیاکان و سەرمایەداران بە تەواوی دەستکراون بۆ چەوسانەوە و بێکارکردنی کارمەندەکانیان و سەپاندنی سەعاتی کاری زۆر و گرێبەستی کاتی و تەنانەت کاری بێگرێبەست و بێ دەستەبەری کۆمەڵایەتی کرێکارانی بیانی وەک کۆیلە دەچەوسێنرێنەوە یاساکارێکیش نییە بێلایەنانە چاودێر بێت بەسەر پەیوەندی نێوان کرێکار و خاوەنکار و فەرمانیشی خاوەنکار هەرخۆی یاسایە دەرسوانی زەنگۆ پەیمانگاکان پۆل بە پۆل دەچنە ڕیسی بێکاریەوە بەراوێز خراون ئەوانەی خانەنشین دەبن لە جیانی حەسانەوە و ژیانێکی سەختتر چاوەڕێیان دەکات لە تابوتی سەرەوەی مچەوەرگرتنی بەردەم بانکەکاندا هەواڵی نەمانی پارە و ڕێزنەگرتن وەک پشکۆ ناخیان داغ دەکات کوشتنی ژنان لێدان و زیندانیکردنی خۆپیشاندەران و ڕۆژنامەنووسان و خەڵکتانە سەر ماڵان و کاری مافیایی بەردەستکردنەوەی ئازادیەکانی خەڵک و فراوانبوونی ئازادی تاوانباران یاسای جەنگەڵستانیان سەرمەزار کردووە منداڵانی سەر سەقام و بێخانەولانەکان لە زیادبووندایە ئەم دەسەڵاتە دۆخێکی بەسەر هەرێمی کوردستان داهێناوە دوژمن بەزەیی حاڵی دێتەوە 300 زیاتر هەرێمی کوردستان بۆ تەناوەندی سیستەم و بێمافی و چارەنووسی نادیارە دەسەڵاتی هەرێم لە ڕیزی دژە کرێکاریترین ڕزیەمەکانی سەردەمە هاڵاواردن و جیاوازی چینایەتی بە بەرنامە پەرە پێدەدات مشک بشکێنەی حیزبی و بنەماڵە باڵی کێشاوە بەسەر ئابووری سیاسەتی هەرێمدا دواکەوتنی سیاسی و فەرهەنگی و کەلتوری و بە بەرنامە لە کۆمەڵگادا بڵاو دەکرێتەوە ڕەوشت و بەها باڵاکانی مرۆڤ بێبەها دەکرێن بەدەستێک لە پشتی تاریخی پەرستان و کۆنەخوازان و خێڵگەرایی و بەدەستەکەی تر لە پشتی باندەکانی بازرگانی مرۆڤ دەدرێت کارنامەی ئەم دەسەڵاتە لە هەموو شتێک ڕوونتر بەڵگەی نەگونجاوی ئەو لەگەڵ خواستەکانی خەڵکی کوردستان نیشان دەدات و بە پێچەوانەوە گرێدراوی بەرژەوەندی دەرەچیە و درێژ بۆتەوە بۆ پارچەکانی تری کوردستان و بۆ لێدان لە تێکۆسەران لەناو خاکی خۆی و چاوساخی بۆ وڵاتانی داگیرکە دەکات و ڕۆژانە لەسەر مەرج و سنوورەکان و ناو شارەکان تیرۆ دەکرێت ئەم هەلومەرجە پێویستە کۆتایی پێبێت و شێوەیەکی تر لە زیان لە ڕەوشت و ئاکار لە بەرپرسیارەتی و بەڕێوەبردن و حکومڕانی بێتە ئاراوە کرێکاران فەرمانبەران ژنان لاوان کاسبکاران تەواوی بەژە پەراوێزکراوەکانی کۆمەڵگا
فيريستا بسيواتي الرخراو وسيارانا بين ميداني خباتو بين ميداني خباتو برنگاري لدجينا عدالتيو نايخسانيو نبوني ازاديو دنگل برين رزگار بون من گريا دراوا بلا برزانوی کلیسا دا بینیتان دیار کنفرانسی روزنامه نوسی چینی کرکاران لبر